صار شلون كل حازي هسه أبرخ تصل حازي خطس أنا ما وصلت شلون بدي شافيني أنا هسه أنا ولد الله شلون لك بزنان بله أصبرك بدو عنده عاد زور باشه أنا زيادة راسته بدل ياكل ئێمە وەکو بەرنامە بەخشین نووسینگەی سۆران هەستاوین بە ئەنجامدانی قوربانی لە دەڤەرەکەمان تا ئێستا 27 سەر حیوانمان سەر بڕیوە لەگەڵ 3 ڕەشەوڵاغ بۆ ئەوی بەسەر فەقیرە هەژارەکاندا دابەش بکەین. بەڕاستی ئەوڕۆ زۆر پێویستە ئینسان ئاگای لە فەقیر و هەژارە هەمی لەبەرەوەی بەڕاستی کاتەکە کاتێکی زۆر هەستیارە لەبەر ئەو قەیرانەی کە هەتا دەوڵەمەند و فەقیری گرتوتەوە، بەڵام فەقیر زیاتر هیلاک بووە. ئێستا کە 2 کیلۆ گۆشتی پێدەین وا دەزانی شتێکی زۆر گەورە. تازە ئافرەتێک هاتە لام وتی بەخوا هەتا ئێستا نەمتوانی گۆشتی بکڕم، بەڵام کە هاتم زۆر خۆشحاڵ بووم کە 2 کیلۆ گۆشتم بەرگلۆ ماڵم داڵم وەکەم. بەڕاستی ئەوەش نیعمەتێکی خوای، ئەمەش دەستخۆشی لەو خێرخوازانەکەین لەو برابەڕێزانەکەی کە قوربانیەکانیان ناهینا لا ئێمە کە ئێمەش بتوانیمان بە عەدالەتی بەسەر فەقیر و هەژارەکاندا دابەش بکەین. ئەو قۆناغ و بارودۆخێکی ئێستا تێداین بەهۆی قەیرانی دارایی، بەهۆی بێموچەیی خەڵکێکی زۆر چاوەڕێ یەک پاروێ گۆشتێکە کە لە توانای دانێ بیکڕی. لەبەرەوە خەڵکی هەژار و کەم دەرامەت لە سنوورەکەمان گەلک زۆرە، خەڵکی منداڵی بێباوک و ئێمە سوپاس بەخوای تەعالا بە 2 تیم لە سنوورەکەمان ماڵ بە ماڵ و گەڕک بە گەڕک تەسلیمی ئەو خەڵکە مستاحەیەکەین. لێرەوەش دەستخۆشی لەو خەڵکە موسڵمانەکەن کە بە پیربانگەوازەکەمان هاتن کە ئاژەڵەکان و حیوانەکانیان تەسلیمی ئێمە کرد و داواش لەو خەڵکانەکەن کە خوا پێداون کە بەردەوام بن و ئەو قوربانەی زیندوو بکەنەوە ئەو سونەتە پیرۆزە بۆی خەڵکێکی هەژار و کەم دەرامەت و بێباوک سودمەند بی.